هەڵبژاردنی پەرلەمانی عراق تا دێت نزیک دەبێتەوە و خواستی کوردیش بۆ وەرگرتنەوەی پۆستی سەرۆککۆمار لاوازە. بەڵکو لە دوای هەڵبژاردنی دوازدەی ئایار کورد دەخوازێت پۆستی سەرۆک پەرلەمانی عێراق وەربگرێت. ئەندامێکی پەرلەمانی عێراقیش لە لیستی پارتی پی وایە کورد بۆ جێوەجێکردنی دەستور و بە تایبەت مادەی 140 ئەمجارە دەبێت پێداگیری بکات لەسەر وەرگرتنی پۆستی سەرۆک پەرلەمانی عێراق. ئەمجارە استحقاقی انتخابی کورد و ئەو پۆستانی کە هەیە بۆ وەرگرتنی قورسە ئەگرێمەیەک دەنگ نەبین دەبێت سەرەتا هەر لە دوای دەرچوون بۆ خولی چوارەم فراکسیۆنە کورسانەکان تەحالفێکی کورسانی دروست بکەن بۆی هەم پێداگیری لە استحقاقاتی کورد بکەن لە پۆستە باڵەکان و هەم بتوان ڕێگر بن لەبەردەم ئەو بڕیارانەی لە دژی خەڵکی کورسان دەرەچێ. پێم وایە هەم بۆ مادەی 140 و هەم بۆ ئەوەی کە کۆمەڵی یاسایی تر بگەڕێتەوە وەک ئەوەی زەوی کشتوکاڵەکانی کورد کە تا ئێستا نەگەڕاوەتەوە، پێویستە کورد هەوڵ بدا ئەمجارە پۆستی سەرۆک پەرلەمان وەربگرێ و پێداگیریش لەسەر ئەو بابەتە بکە. یەکێتی پێی وایە پۆستی سەرۆککۆمار پۆستێکی تەشریفاتیە و لە دوای جەلال تاڵەبانی سەرۆککۆماری کۆچکردووی پێشووی عێراقیش ئیدی ئەو پۆستە بۆ کورد هیچ گرنگیەکی نەماوە. ئەندامێکی پەرلەمانی عێراق لە لیستی یەکێتی دەڵێ دەبێت کورد هەوڵ بۆ بەدەستهێنانی پۆستی سەرۆک پەرلەمانی عێراق بدات تا بتوانین ڕێگری لە هەر هەوڵێک بکەین کە بیاوێت بە حوکمی زۆرینە مافەکانی کورد پێشێل بکات. وەکو قازانت کە ملەتی ئێمە لێی بکا وەکو هەرێمی کوردستان وەکو گەلی کوردستان بتوانین لە ئایندا پۆستی سەرۆکی پەرلەمانی عێراق بەدەست بێنین بۆ ئەوی بتوانین لە چوارچێوە یاساییەکەدا کۆمەڵێک مادەی گرنگ، کۆمەڵێک مافی گرنگ هەیە لە ڕێگەی سەرۆکی پەرلەمان، لەگەڵ تیمی دەستەی سەرۆکایەتی پەرلەمان و بە هاوکاری ئەندامانی کورد لە پەرلەمانی عێراق دەتوانین بەدەستی بێنین. مەسەلەی سەرۆکی کۆمار بە قەنەعەتی من تا ئەو ساتەوەختا دەرکەوت بوو، بایخیە بوو، گرنگ بوو کە سەرۆک تاڵەبانی سەرۆکی کۆماری عێراق بوو. ئەم خولەی پەرلەمانی عێراق بە گوتەی نوێنەرانی کورد لە بەغدا ببووە جێگەی دژایەتی کردنی مافە دەستوریەکانی کورد. پێشیان وایە بۆ دووبارە نەبوونەوەی ئەو ئەزموونە دەبێت کورد لە ئێستاوە کار بۆ وەرگرتنی پۆستی سەرۆک پەرلەمانی عێراق بکات. گەرچی لە ئێستا سەرۆک کۆمار و جێگری سەرۆک پەرلەمان لە پشکی کوردن، بەڵام بەهۆی لاوازی و ئەدای کارکردنیان گلەی زۆری کوردستانیانی لێکەوتۆتەوە. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.